سلاوی خواتان دەبێت لە هەڵەبجە تی ڤی ئەوەلیدی هەواڵەکانی هەڵەبجەتان پێشکەشەکە. دکتۆر ئاراس حەمەسەعید بەڕێوەبەری نەخۆشخانەی وەفای تایبەت بە چارەسەری توشبووانی کۆرۆنا ڕایگەیاند. ڕۆژانە ئەنجامی ئەو پشکنینانەی کە ڕادەگەیەندێت بە ڕێژەی لە سەدا 50 توشبوون بە کۆرۆنا تۆمار دەکرێت لە سنووری پارێزگای هەڵەبجەدا. ئەمەش وای کردووە کە ژمارەی توشبووانی ڤایرۆسەکە بەردەوام لە بەرزبوونەوە دابێت. بەڵام ئێمە تواناکانمان سنووردارە و ناتوانین هەموو توشبووەکان وەربگرین، بەڵکو تەنها ئەو کەسانە وەردەگرین کە نیشانەکانیان بە توندی تێدا دەرکەوتووە و پێویستیان بە چاودێری چڕی پزیشکی هەیە. لە 24 کاژمێری ڕابردوودا لە سنووری پارێزگای هەڵەبجە لە ئەنجامی 55 پشکنین بۆ دۆزینەوەی توشبووانی ڤایرۆسی کۆرۆنا، 41 توشبووی نوێ دەستنیشانکران، هاوکات 30 توشبوو چاکبوونەتەوە. چوار تۆمەتباری بەکارهێنەری مادە هۆشبەرەکان لە سنووری پارێزگای هەڵەبجە لەلایەن هێزەکانی ئاسایشەوە دەستگیرکران. دادگای سلەیمانی بە مادەی چواردەی مخەدەرات سزای 6 مانگ زیندانی و 150,000 دیناری بەسەر هەر یەک لە تۆمەتبارەکاندا سەپاند. قایمقامی قەزای ناوەندی هەڵەبجە ڕایگەیاند بە فەرمی لەلایەن حکومەتی عێراقەوە بڕی 36,000 لیتر نەوت ڕۆژانە بۆ پارێزگای هەڵەبجە دیاری کراوە. چاوەڕوانی لە ئایندەیەکی نزیکدا ئەو بڕە بگاتە پارێزگای هەڵەبجە و دابەشی بکەن بەسەر هاوڵاتیاندا. بەهۆی دواکەوتنی مووچەکانیان، پزیشکانی مۆقیم لە بەشی فریاکەوتنی نەخۆشخانەی شەهید شەوکەت لە قەزای سەید سادق مانگرتنیان لە کارەکانیان ڕاگەیاند. دکتۆر غالب محەممەد ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق ڕایگەیاند هەموو بەڵگە و دیکۆمەنتەکانم لە وەزارەتی نەوتی عێراق وەرگرتووە. لەبارەی بڕی ئەو نەوتە سپی کە بۆ هەرێم دەنێرێت، هاوکات ئەگەر زیاتر لەو نرخە دیاریکراوەی بفرۆشرێتەوە بە هاوڵاتیان، سکاڵای یاسایی لەسەر هەر چوار پارێزگارەکەی هەرێم تۆمار دەکات. حەمید باران بەڕێوەبەری ناحیەی بیارە سەردانی شارەدەی تەوێڵی کرد بە مەبەستی لە نزیکەوە ئاگاداربوون لە کێشە و گرفتی هاوڵاتیان و ڕێکخستنەوەی ناوبازاڕ. بەهۆی دواکەوتنی مووچەکانیانەوە بەشێک لە فەرمانبەرانی بەڕێوەبەرایەتی کارتی نیشتیمانی هەڵەبجە بایکۆتی دەوامیان کرد. وەفدێکی ڕێکخراوی یونسكۆ دووبارە سەردانی ناوچەی هەورامانی ڕۆژهەڵاتی کوردستانیان کرد بە مەبەستی تۆمارکردنی ناوچەی هەورامان وەک ناوچەیەکی مێژوویی جیهانی. بڕیارە وەفدەکە 7 ڕۆژ بمێننەوە بە مەبەستی لێکۆڵینەوە و تۆمارکردنی شوێنەوارەکە. حکومەتی هەرێمی کوردستان 540 ملیۆن دیناری تەرخان کردووە بۆ کڕینی پێداویستیەکانی خۆپارێزی بۆ ناوەندەکانی خوێندنی وەزارەتی پەروەردە لە تەواوی کوردستان بە مەبەستی ئامادەکاری بۆ دەستپێکی ساڵی نوێی خوێند. وەزارەتی دارایی و ئابووری هەرێم ڕایگەیاند مووچەی مانگی نیسان بەلێبڕینی لە سەدا 18 دەبێت، بەڵام مووچەی پلەک تایبەتەکان بە هەمان شێوەی مانگی ڕابردوو دابەش دەکرێت. وەزارەتی ناوخۆی سعودیە ڕایگەیاند یەکەم ڕۆژی مانگی تشرینی دووهەمی 2020 بۆ زیارەتکارانی دەرەوەی وڵاتی سعودیە گەشتی عەمرە دەست پێ دەکاتەوە. بە هۆکارێکی نادیار ئاگر لە ژووری ئیداریی قوتابخانەی ئاسۆ لە قەزای سەید سادق کەوتەوە بەهۆی ڕووداوەکەوە ئیداریی قوتابخانەکە و کامێرە چاودێریەکان سوتان. پۆلیسی سەید سادق پەراوی لێکۆڵینەوەی بۆ ڕووداوەکە کردووەتەوە، بەردەوامن لە گەڕان بە دوای دۆزینەوەی سەرەداوی ڕووداوەکە. بە یارمەتی هاوکارانم لێدی هەواڵەکانی هەڵەبجەمان پێشکەشکردن بە خوای گەورەتان ئەسپێرم.